خانمێکی جوان ئەی خانمەکەم فەرم و وەرە حوجرێ متاڵە دا شەرحێ بکەم بۆتە ئەوان فکر و خەیاڵە دەستێنتە بدەستم لە دەرێ قەسرێ ویزارەت عالەم جڤیە رەفرەفە سەر تاجە مەئاڵە ئەم لەشکەرێک و دەستی لەسەر دارێ تفنگە ئەو رەسمێ سەلام بۆ مەدکی هەردەم و ساڵە پێچاوە لەسەر چەرخێ دیرەکسۆنێ تەیارەم دەستێنتە ئێ نازک و برم ئەوجەیێ باڵە گەر سەر خوەنەژین خانمەکەم پوچە خەیاڵم بێ جەنگ و ئەدەب ماروزەکەم هیچ و بەتاڵە ئەم حوجرەیەکەم بۆتە وەکی خوەندەگەها کورد شەب تا بشەبێ دەرسی ددم ئەینی مەئاڵە گەر شوهرەتێ داوە کەجە گەر خوین و جوانم بووم سەروەرێ کاڵا بخوا دیلگرتیێ ناڵە